تبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان بە بۆنەی سێمین ساڵیادی دامەزراندنییەوە بروسکەیەکی پیرۆزبایی یاراسەی بەڕێوەبەر و کارمەندانی کەناڵی ئاسمانی کەرکووک دەکات کە ئەمە دەقەکەیەتی. هەڤاڵان بەڕێوەبەر و کارمەندان و ستافی کەناڵی ئاسمانی کەرکووک بە بۆنەی یادی دامەزراندنی کەناڵی ئاسمانی کەرکووکەوە پیرۆزبایی گەرمتان ئاراسە دەکەین. هیوادارین ئەم یادە وەک هەمیشە بۆنەی پێداچوونەوە و پەرەپێدانی کەناڵەکەتان بێت کە دەنگی ڕەسەنی هەموو پێکهاتە ڕەسەنەکانی کەرکووکە و لە ماوەی چەند ساڵی ڕابردوویی کارکردنی خۆیدا چی وەک تەلەڤیزیۆن پارێزگای کەرکووک چی ئێستا کە کەناڵێکی ئاسمانیە لە هەموو خۆشی و ناخۆشیەکانی کەرکووچەکان و ناوچە دابڕێنراوەکاندا بەشدار بووە و لەگەڵ جەماوەری خۆڕاگری ئەو ناوچانە و خواستەکانیاندا بووە. هەروەها لە دوو هەڵبژاردنی ڕابردووی کەرکووکدا دەنگی ڕاستی و سەرخستنی بەرنامەی یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی بووە. هیوادارین لە ئایندەشدا هەروە کەناڵێکی سەرکەوتوو بێت و درێژە بە خەباتی پیشەیی و نیشتیمانی خۆی بدات. بۆ پێشەوە بەرەو سەرکەوتنی زیاتر مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان. ئاسۆمەمەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان بە بۆنەی سێمین ساڵیادی دامەزراندنی کەناڵی ئاسمانی کەرکووکەوە وێڕای پیرۆزباییکردنی لە بەڕێوەبەر و کارمەندانی کەناڵەکە کە ماندووننەناسانە کارەکان ڕادەپەڕێنن هاوکات بە ناوی کەرکووچەکانەوە سوپاس و پێزانینی تایبەتی ئاراستەی سەرۆک مامجەلال کرد کە هەمیشە بە هەڵوێستە مێژوویەکانی پاڵپشت و پشتیوانی کەرکووچەکان بووە و کەناڵی ئاسمانی کەرکووکیش بە هەمان شێوە دیاری جەنابیان بووە بۆ کەرکووکی قودسی کوردستان. هەروەکو ئاسۆمەمەند ڕۆڵی کەناڵی ئاسمانی کەرکووکی لە گواستنەوە و ڕووماڵکردنی ڕووداوەکان بەرزنرخاند و هیوای بەردەوامی بۆ کەناڵەکە خواست. هەردەو بۆنەیەدا لێپرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان سوپاسی تایبەتی ئاراستەی هێزەکانی پێشمەرگەی کوردستان و هاوڵاتیانی کەرکووک کرد و بە قارەمان و خۆڕاگر و نەبەزی و وەسفی کردن. پیرۆزبایی لە کەناڵی فەزای تیڤی کەرکووکەکەم و دیاری جەنابی مامجەلال بوو. لێرەشەوە سوپاسی جەنابی مامجەلالەکەم بۆ هەر کارێک هەمیشە ئەگەر داوامان کردوێ بۆ کەرکووک و کەرکووچیەکان و بەتایبەتی لە بواری ڕاگەیاندن مامجەلال هەمیشە درێغی نەکردووە. من لێرەوە هەم سوپاسی جەنابی مامجەلالەکەم و سوپاسی بەڕێوەبەر و سەرجەم کارمەندان و ئەو هەڤاڵانەی کە لە ماوەی ڕابردوودا کاریان لەم تەلەڤیزۆنە کردووە دەستخۆشیان لێ یەکەم و بەتایبەتی منسان دەتوانێت ئەم تەلەڤیزۆنی کەرکووک بۆتە جێگای متمانە هەموو خەڵکی کوردستان و بەتایبەتی لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان. تەنانەت لە هەڵمەتی هەڵبژاردنەکان دەتوانم بڵێم یەکێک بوو لەو کەناڵانەی جەماوەری یەکێتی نیشتیمانی کوردستان زۆر تەماشای ئەو کەناڵەیە کرد. پێشووتریش هەم بە کەناڵێکی لۆکالی ئەوەی پێیان کراوێ خزمەتێکی گەوریان بە کەرکووک و کەرکووچیەکان گەیاندووە. بەتایبەتی ئەمە لەم قۆناغی ئێستا کە ڕاگەیاندن دەتوانێت دەورێکی زۆر گرنگ ببینێ، هەرچەند فەزای کەرکووک هەمیشە ئەو دەورە باڵای بینیەوە لە ڕێگای کەناڵەکەی ئێوەشەوە. سوپاسی هێزی پێشمەرگەی کوردستانەکەم، سوپاسی خەڵکی کەرکووکی خۆڕاگرەکەم، سوپاسی کادیران و ئەندامانی یەکێتی نیشتیمانی کوردستانەکەم کە ماوەیە توانیویانە خۆراگری باش بکەن، هاوکاری هێزی پێشمەرگە بکەن. دارشکەم سوپاسی فەزای کەرکووکەکەم و دەستیانن نەگوشم بۆ ماندووبوونیان شەو و ڕۆژ و تێشە گەمڕم بێ تەنانەت ئیمکانیات و شتەکانی دیکە لە چاوەندی فەزای دیکە وەکو پێویستنەوە، بەڵام هەمیشە کارەکانی خۆیان بەباشی ئەنجامدا و دەستخۆشیان لێکەم و سوپاسیانەکەم. هەر بە بۆنەی تێپەڕینی سێ ساڵ بەسەر